افرگن جه هل حجر امنیت او ل فقی او آن افراد یک شو بتوی به حرام نقل کی و تو بی لولو خیلی دور خس بیه یجت بین آخر منی که مهوارو تو ح حاش دبام و نه ولاب جم کرو نفس انسان نور دور ده خریک وایلی ده جوی على باش سر کار چه تا اولا حواری کلی برد بیت ولو بو الله والله خریبو اگه اشما وای که توشیم گناه بە لە پێش وتم بە تاقیکردنەوەی بکەم بزانم مندەست ئەخەمە سەر ئەم زۆپایە بزانام چەنێت حملولەکەم بۆ یەک پنجە ئەگەر مدت ێکوانیم لە ئەم پەنجم بسووتە ئەو لە قیامەتتی شاددیارە تەحملولەکەم بەڵم ولای ئەگەر نەمتوانی وڵی هەچی بڵێ بگوو ناکەم هەرچەندسیرم کرد بۆ پەنجێکتە هەممو لاکەم کە ئەم ئاگرەیەش چەندێ سوکتتر و کەم ترە بە چاو ئاگری قیاممەتە ئکەوادا چۆن تە هەموو لە قیامەتەکەم ها بۆ یقینەوە يعني يقينا هي من القيامات هذا الزادريم اگر تحملي او سزاكم با توزق قچق غناشكم با خراب با بناكم با پشيمان نامو با بي امري خوي گوراكم جاءت كما بين شي خوي گورا فرمي شي افرمي كين براسي او ايمان دارانه افرمي اوانن ك انما المؤمنون ها انما حصره يعني براسي ايمان دار بس اوانن ك ايمان يعني بخوا بيغمر خوا الله عليه وسلم امنوا بالله ورسوله ثم لم يرتابوا ئە لە نامانۆ سینەماایەتی سورجی خجۆات لە پاشان شکوگومانیان نیە لە مۆزەکە لە پاشیان سارد وگەەرمیتە ئەسیریان تێناکە دامەزراون وەکو شاخ بەهێز هیچ جۆرە قسق هیچ س شخصیوا هەیە ییکی قسەیەکی بوختانەکە لە سۆسیالوانناوی خوێنڕۆ یعنی سەرکی جویایە من خۆم زۆر شتبینم کابراات درویەکە هە لە قرانە شتیویتە. باوەڕ فرەرموچوونکە خۆی نازانێت نازانەاتەکەم هیچبی معناکە نازانێ بی خوێنێتەوە ئەچێ تەفسیری بۆکە بە خەڵت خەڵکیێکی ەکسەر ئەوڵاییکتوببلێمە هاابێ خۆمە. ئەگەر ئاوا بێ ئەما بەڕاستی شکال تایە. ئێ باش من زلامێکی ئاوام قسە بکەسەر ایمانی منتە ئەسیری تێب بکە ئەوچ ایمانەکە سوممە لەم میڕتا بوو گومانم نیل لەوەی کە لە فرەرمویخوای گەوررە، ۆجههودبی ئەماوالی مافسیهم بە هەموو ماڵ و بەننفسی خۆیان تێ ئەقۆشن لە پێناوی خخوای گەورە. خی گەوررە لە ئەخی ئە فەتی و لا ئیکە هەم سادیقۆن، بەڕاستی ئەمانە سادیقن. ئەمانە ڕاست ئەەکەن لەگەڵ خی گەرە و لەگەڵ دینی خی گەورە، نەک بڵێ شتێکی هەر بە قسەوەڵاهی هەموو لە حزەیەک لە هەر لایەکە قسەیەک، گومانێک، شکێک ڕوی تێبکە ئەمە بەڕاستی موسیبەتە بۆ دین و بۆ قیامەتتی خۆشی.